والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. دوێنێ لێرە وتمان فعل عواملە قیاسیەکان نۆدان، یەکەمین دانیان فعلە، فعل یا لازمە یا متعدیە، متعدیەکەش یا بۆ لای یەک مەفعول یا بۆ لای دوو مەفعول یا بۆ لای سێ مەفعول. ئەوەی کە بۆ لای دوو مەفعولە سێ جۆرە، جۆرێکیان باشە مەفعولی یەکەم و دووەم مباینن، مبتدا و خەبەر نین، ڕبطیان بە یەکەوە نییە، وەکو ئەعطەیت زەیدن درهەمە. دووهەمین دانە ئەفعالی قلوب بوون لەگەڵ هەندێ فعلی ترە کە باسی کرد. سێهەمین دانەیان شتێکی ترە بریتە لە ئەفعال ملحقة بأفعال القلوب، کۆمەڵە فعلا باشە ملحقا بأفعال القلوب، بس أفعال القلوب بس هەردوو مەفعولیان ئەوێت باشە في مجرد الدخول على المبتدأ والخبر، لە ڕوانگەی وێ ئەچنە سەر مبتدا و خەبەر وەکو ئەفعال قلوبن، بەڵام ئەفعال قلوب نین. وعدم جواز حذفهما معا أو حذف أحدهما فقط بلا قرينة وقلة حذف أحدهما فقط بها بهو قرينة. ئەڵێ هەموو ئەحکامەکانی ئەو کە پێشتر باسمان کرد هی ئەفعال قلوب لەمان ئینشا جێبەجێ ئەبێ. ئەمانەش بریتین لە چی؟ ئەمەی سێهەم ئەها صەیەرە باشە تەڕەکە ئێ جەعەلە اتخذ، ئەم چوارە ملحق بەچین؟ ملحق بە ئەفعال قلوبنەوانش. ئێستا لاتەن واضحە چۆنە؟ وتی متعدی بۆ لای دوو مەفعول باش ئەتوانین بڵێن دوو بەشی سەرەکیە، یان ئەوەیە مباینە یان ئەوەی مبتدا و خەبەرە. ئەوەی کە مبتدا و خەبەرە دوو جۆرە، یا ئەفعالی قلوبە یا ملحق بە ئەفعالی قلوبە. ئەشتوانین بڵێ سێ دانە ئەو ئەم کردی بە سێ دانە. ها والقسم الثالث سێهەمین قسم چییە؟ ئەو فعلانە ملحقن بە ئەفعالی قلوب. لە چییە ملحقن بە ئەفعالی قلوب؟ یەک ئەچنە سەر مبتدا و خەبەر، دروست نییە هەردوو مبتدا و خەبەرەکە ئەبنە مەفعول، هەردوو مەفعولەکە حەذف کرێن، دروست نییە دانێکیان حەذف کرێ بە قەرینە باشە، بەڵام دانەیەکیان ئەگەر حەذف بکرێ بە قەرینە ئەوە زۆرە ڕوو ئەدا باشە، کەم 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 ڕوو ئەدا، کەم کەم ئەوەیان ڕوو ئەدا کە یەک دانە حەذف کرێ بەچی؟ بها مع القرینة. یعنی ئەوانەش چوار فعلن، صەیەرەیە و جەعەلەیە و تەڕەکەیە و اتخذەیە کە ملحقن بەچی؟ بە ئەفعالی قلوب. ئێستا ئەمە تا ئێرە دیارە. ئێستا ئێمە وتومانە فعلی لازممان باس کردووە، یەکەم جار وتومانە فعلی لازم ئەفعالی مەدح و زەمیش لە فعلی لازمە و بەیانمان کرد. دەرسی پێشوو پێم وتن کە ئەوەی دەڵات مەسەن لەسەر حولی ئەکا، دەڵات لەسەر مەسەلەن صفەتی ئینسانەکە طول و قەسر و ها ئەوانە مەسەن وتمان لەون ئەکات و پاک و پیسی ئەکا و چی، ئەمانە هەموویان ئەفعالی لازمن، یا لەسەر وەزنی فەعولە بێ و ئینفعلە بێ و ئیفعلە بێ، ئەوانە هەموو فعلی لازم ئەو بابانە. متعدیش کامەیە؟ وتمانە پێویستی بە مەفعول هەیە، بەس وتم لە کوردیا بۆیە دەرناکەوێت، چونکە لە کوردیا من دەرکی ئەمە ناکەم. تێگەیشتن لەوە؟ لە کوردیا مەسەلەن من ئەڵێم نووسی باشە خواردی بۆ نمونە، من مێشکم ئەوە ناهێنێتە زەینم بڵێم ئەڵا ئەی باشە چی خوارد، متعدیوی نایەتە مێشکی من، بۆیە تۆزێ بە زەحمەت فەقێ لازم متعدی بۆ لێک ئەبێتەوە، چونکە لە زمانە دایکەکەی خۆیە لای کورد ئەمەینە، بەس لە عەرەب وان نییە، یەکسەر خۆی متعدیوی نەزان، چونکە زانین نقصانە. ئێستا بڵێ ضرب زەیدون لای من زەید لێیدا مثلا، یان زەید لێ ئەدا، وەڵا عەیبی نییە جملەکە، بەس کابرا عەرەب وای پێ بڵێ لە چیەدا؟ ئەو پرسیاری بۆ دروستە، بەس من پرسیارم بۆ دروست نابێ، بۆیە زۆر کات فەقێ لە متعدیە کێشەی بۆ دروستە بێ، وەڵا باشە لەگەڵ لازمە چ فەرقێکی لە ڕووی مەعناوە؟ بۆ چونکە کە تۆ کوردی ناتوانانی ئەم تەخەیولە ناکەی، ئەم خەیاڵە ناکەی، من وقع عليه الفعل خەیاڵ ناکەی. با بڵێن کاکە ئێمە عەرەبین، متعدی کامەیە؟ إلا ئەبێ من وقع عليه الفعل بێت، ئینجا ئەو فعلە بەلای تۆ تەواوە، ئەگەنا تەواو نییە. ناتوانێت. ئێستا تۆ بۆ نمونە مەسەلەن جارێ بەبیر من لە قسمی داخلی بووین، ئەها غەسەلە و ئینغەسەلە، ئیغتەسەلە، غەسەلە و ئیغتەسەلە. باشە، خۆ نازانم کێ بوو لە تەڵەبەکان، وتم باسی قاپەکانمان ئەکرد، وتم ئینشاءڵڵا یەختەسیله فلان، یەختەسیل یعنی خۆیشوە وانییە؟ وتم قاپەکان فلان کە بڵێ یەخسیلو. طبعا من ناتوانم ئەمە دەرک پێ بکەم وانییە؟ یعنی خۆی ئەشوا فلان کەس قاپەکان هیچ معنای نییە، بەس لە کوردیە بڵێ وەڵا قاپەکان ئەشوا خۆی ئەشوا هەر یەک شتێکە، یەک کەلیمە بەکارێ. بۆیە تۆ کە کوردی ناتوانانی یەکسەر تعبیرەکە دەربڕی، بەڵام ئەو یەکسەر ئەزانێ. اینجا یەکسەر ئەوانش طبعا دوو سێ کوڕە عەرەبی لێ بوو، یەکیان وتی ئینشاءڵڵا لێ الطعام دەسم، وتی ئەوە خواردەکە چەور بوو هەرە بێ خۆی شووە. باشە تصور کە بوو بە سەعبەت وانە. جا ئەو دەرکە تۆ ناکەی لێرە، واضحە چۆنە، بەڵام کابرا عەرەب ئەیکا، کە عەرەب ئەیکا لە مەفعولەکە ئەگەر یەک مەفعولی بوێ دەرکەکە، دووی بوێ هەر دەرکەکە، سێی بوێ هەر دەرکە، بەس تۆ دەرکەکە ناکەی. ئەو ئەیکا. ئێستا بۆ نمونە ئەو وتی ئەعطیت زەیدەن یەکسەر زانانی نوقسانە. تۆ ئەڵێ مەسەلەن بەخشیم بە زەید، تەواو کۆتایی پێ هات. بەس ئەو مێشکی نایخوێنێتەوە، ئەڵێ چی بەخشی؟ ئێ وەڵی درهەمە، دینارن، کتابن، ها؟ اینجا معناکەی ئەدا. ئەوە ئەگەر مباین بێ، ئەگەر ئەفعالی قلوبیش بێ هەر وایە، ملحق بە ئەفعالی قلوبیش هەر وایە. سێهەم دانە لە متعدی، متعدیە بۆ سێ مەفعول. ئەتخوا مەلایە گیان تۆزە ئەو بێنە. لە بەیانیەوە ئەڵێم خوا مشکلەکەم چییە، ئەوە تۆ نییە. ئەوە سێرکە سێهەمین دانە متعد إلى ثلاثة مفاعيل. باشە سێهەمین دانە کە هی ئێرەیە، ها سێ مەفعول ئێوێ متعدیە بۆ لای چەند؟ سێ مەفعول. سێ مەفعول، بەڵێ سێ مەفعول. باشە ئای خوا لەو ڕازی بێ یا رب. باشە سێ مەفعولی ئەوێ. بسم الله. ئەن ئاگا لێ بێ ئەم بابە زۆر ئاسانە. تەنها دوو وشە هەیە لە عەرەبیە پێویستی بە سێ مەفعول بێ. ئەها ئەعطا ئەڕا یان ئەعطەیتو ئاوا ئەڕەیتو. باشە باشە نە ئەعلەمە ئەعلەمە ئاوا ئەعلەمە ئەعلەمە باشە لەگەڵ ئەڕا ئەعلەمە و ئەڕا ئەو دوو فعلەن کە سێ مەفعولیان پێویستە بەس لە عەرەبیە. ئێستا ئەگە پرسیار کرا چەند فعلمان هەیە لە عەرەبیە سێ مەفعولی ئەوێ، تەنها چەند؟ دوو فعل. فعلەکان چین؟ ئەعلەمە ئەڕا. ئەعلەمە عەلیمتو چەنی ئەوێ؟ ئەها تۆ بە بچینەوە پێشتر. مەسەلەن کەڕومە، کەڕومە لازمە بەچی ئەیکێتە متعدی یەک مەفعولی بوێ، بەچی ئەیکەی نەقلی ئەکەی وە بابی چی؟ بابی ئیفعال. ئەیکەیتە چی؟ ئەکرەمە یەک مەفعولی ئەوێ، وانییە؟ عەلیمە دوو مەفعولی ئەوێ، ئەی نەقلی کرد وە بابی ئیفعال چی لێ؟ باشە سێ مەفعول، مەفعول زیادکە. چۆن لەوێ دانەیەکی هێنا بۆ لێرەش دانەیە هێنێ بۆم کردی بەس. ڕەئەیتوش هەر دوو مەفعولی ئەوێ، هەر لە بابی چی؟ ئەفعالی قلوبەکەیە، یەکەم و دووەمی ئەفعالی قلوبەکەیە، ها عەلیمتو ڕەئەیتوەکەیە. هاتم نەقلم کرد بۆ بابی ئیفعال چی لێ هات؟ بوو بە سێ مەفعول. تەنها ئەم دوانەش عەرەب هاتووە نەقلی کردن بۆ ئەو بابە و سێ مەفعولی ویستووە، غەیری ئەمەی نەکرد. ئەوە تێگەیشتن لەوە؟ ئەعلەمە و ئەڕا. جا سێرکن ئەفەرمێ الثالث متعد إلى ثلاثة مفاعيل كمتعدية ولا سي مفعول وكو أعلم وأرى. وهذه الأفعال جاء أمانة، أي أمانة شون؟ أي أم أفعل أعلم وأرايا أم دوانا أعلم وأرى آية شون؟ ئێمە وتومانە لێرە، ها سێرکە لێرە وتومانە مەفعول یەکەم و دووەم ڕبطیان بەیەکەوە نە مبتدا و خەبەر نین. لێرە وتومان ئەفعال قلوب مبتدا و خەبەرن، ئەفعال قلوب و ملحقەکەی مبتدا و خەبەرن لە ئەسڵا، وانییە؟ ئەی ئەم سێ مەفعولەکە چی لێ بکەین؟ ئەڵێ کاکە مەفعولی یەکەمیان سێرکە، ئەڵێ الأول كمفعول باب أعطيتو، یەکەمینیان وەکو مەفعولی بابی ئەعطەیتو وایە، وەکو ئێرە وایە، واتە یەکەم دانە لەگەڵ ئەوانی ترا هەر ڕەبطی نییە، مبتدا و خەبەر نییە. والأخيران كمفعولي باب چی؟ علمتو، دوو دانەکەی تریشیان سێهەم و دووهەم و سێهەم وەکو چی وایە؟ وەکو مەفعولی بابی علمتو وایە، واتە مبتدا و خەبەرن. مەفعولی دووهەم و سێهەم مبتدا و خەبەر، مەفعولی یەکەم لەگەڵیانە جیاواز. دیارە تا ئێرە؟ وەکو چی ئەم نمونەیە؟ أعلم زيد عمرا بكرا فاضلا. ئەم معناکەی چی لێ؟ أعلم زيد، زيد پیشانی دا، پێی ناساند. بە کێی ناساند؟ بە کێ بۆ؟ ئەوەتە عەمرن، بە عەمری ناساند. چی پێ ناساند؟ بەکرا فاضلا، وتی بەکر فاضلە، بەکر پیاوی فاضل و گەورەیە. أعلم زيد عمرا، زيد بە عەمری وت بەکر فاضلە. ئەوە معناکەی. تێگەیشتن چۆن؟ ئەگەر بە وت لێکی بێ، بەس بە وت نییە، یعنی پێی ناساند. باشە، یا ڕەئی خۆی بۆ دەربڕی، چونکە بە ئەفعالی قلوب ئەوە نییە، هەمان ئەوەی تایەتەوە. یان پیشانی دا، پیشانی دا لە کوردیا مەگەر ئەوە بڵێن، ئەڵێن زەید پیشانی عەمری دا کە بەکر فاضلە، معناکەی ئەوە. یان ئەڕا زەید عەمرا بەکرا فاضلا، پیشانی دا. باشە، پیشانی زەیدی دا، عەمر پیشانی زەید پیشانی عەمری دا کە بەکر فاضل. ئەوە دیارە ئەوە معناکەی چی لێ؟ معناکەی چونکە ئەوە تۆ ڕیزێن ناو بە دوایەکە هاتووە چی لێ ئەکەی؟ زەید عەمر بەکر فاضلە، ئەوە معناکەی. ئەڵێ زەید بە عەمری وت یان پیشانی دا کە کێ؟ کە بەکر فاضل. ئەوە معناکەی. ئێستا بەکرن فاضلن ئەصل مبتدا خبر بوو، بەکرن فاضلون بوو، ها؟ عەمرەن جیاوازە لەوان وەکو بابی ئەعطیت وایە چۆن ئەعطیت زەیدەن درهەمەن زەید و درهەم ڕەبتیان نییە ئەم عەمرەش لەگەڵ ئەمانە ڕەبتی نییە ڕەبتی ئیبتیدائیەت و خەبەریەت و ئەمانەی نییە. واضح ئێستا لاتان ئەوە جا بڕۆ سەیرکە ثم اعلم أنه لا بد لكل فعل من مرفوع. هیچ مەجالی تیان نییە فعل بەبێ فاعل لەسەر زەویان نایەت. فعل هەر ئەبێ فاعلی بێت. باشە ئێ ئەڵێ فإن تم به كلاما کەلامەکەی پێ تەواو بوو ولم يحتج إلى غيره پێویستی بە شتی تر نەبوو پێوترێ فعلی تام. بە فاعل نەجاتمان نەبێ. ومرفوعه فاعلا مرفوعەکەشی ئەوترێ فاعل. ومنصوبه إن كان متعديا مفعولا كالأفعال السابقة. منصوبەکەشی پێوترێ ئەگەر متعدی بوو منصوبێکی بۆ هات ئەڵێن کاکی گیان ئەوەش منصوبەش مەفعولە وەکو ئەفعالانە پێشتر باسمان کرد. ئەوە تا ئەوێ دیارە؟ نا ئەگەر فاعل هات پێ تەواو بوو ئەو بە فعل و فاعل تەواو بوو فعلەکە لازمە. ئەگەر پێویستی بە متعدی بوو هات فعل و فاعل و مەفعول تەواو بوو کێشەمان نییە. واضحە چۆنە؟ یان مثلا فعل و فاعل و مفعول یەکەم و دووەم فعل و فاعل و مفعول یەکەم و دووەم و سێیەم. باشە مشکلەمان نییە تەواو. وإن احتاج إلى معمول منصوب ئەگەر معنای نەئەدا فعلەکە پێویستی بە مەعمولێکی منصوب بوو. باشە مەعمولێک کە منصوب بێ پێوتێ فعلی ناقص مەرفوعەکەشی پێوتێ ئیسم وەکو کانە و ئەخەواتی کانە. باشە اسما له ومنصوبه خبرا له بمنصوبك أوتري خبر. ولا يدخل إلا على المبتدأ والخبر. ناچێتە سەر هیچ إلا مبتدا وخبر نەبێ کە لە ئەصلا مبتدا وخبر بێ ئەویش دوو قسمە ئەفعالی ناقص و ئەفعالی مقاربە وانە باسیان دەکەن. ئەتی وردەوە دەچێت سەر ئەوان. ئێستا تێگەیشتن ئەوە چۆنە؟ کەوابوو ئێمە ئەلێرە پێشێکێکی بۆ داڕێژیان پێشێک گرنگە. فعلەکە تەواو بوو. ها ئەڵێ اعلم أنه لا بد لكل فعل من مرفوع فإن تم به. ئەگەر بە مەرفوعەکە تەواو بوو معنای دا ئەو فعلە باشە تەواو کێشەمان نییە. مەفعولی بوویانەوێ مشکلەمان نییە لەوێ. مهم بە مەرفوعەکەی خۆی مەعنا ئەدا. ئێستا ئەڵێم ذهب زەید يعني زەید ڕۆیشت. معنای دا تەواو. مثلا ضرب زەید باشە عەمرا ئەو کاتە معنای خۆی دا. ضرب معنای خۆی دا کە بۆ فعلەکە تامە. ئەگەر بڵێم کانە زەیدون فعلەکە هیچ معنا نادا. با من یەک شتە ئەلێرە بۆ دروستەکەم. هەرچی فعل هەیە الفعل ها يدل دەڵا لەسەر دوو شتەکە. الحدث الزمن. هەرچی فعلە لەم سەرزەویە ئەبێ دوو شتی تیا بێ. ڕووداوێک بێ لەگەڵ زەمەنێک. ئێستا ئەڵێ ضربە لێدانی تیا وانیە حەدەثێ ڕووی داوە. ئێ ئەی زەمەن ضربە فعلی ماضی بۆ لەمەو پێش. یەضریبو بۆ ئێستەیە یا لەمەو دووە ها یەضریب بۆ لەمەو دووە. واضحە چۆنە؟ زەمەنیشی تیایە لەگەڵ چییە؟ لەگەڵ حەدەثە. قەینا قەینا تۆ لەوە بگەڕێ با فاعلی پێویستە. طبعا حەدەثەکە طبعا کێ ئەیکا؟ حەدەثە یەکێک جێبەجێ ئەکا ڕووداوە چونکە ئەبێ کەسێ بیکە کەسێکی تریش مەسەلەن بەریکەوێ ڕووداوەکە ها ئەگەر متعدی بێ ئەگەر لازمیش بێ تەنها یەکێک ئەیکات و مهم فعل ئەبێ ئیلا ئەم دوو شتێ تیا بێ حەدەث و زەمەن. ئێستا بڕۆ هەر فعل کەتەبە نووسی. باشە هەم زەمەنێکی تایە فعلی ماضیە هەم نووسین حەدەثە ڕووداوە. بۆ ئەمە پێ ئەڵێن ئەفعالی تام. پێ ئەڵێن ئەفعالی تام. بۆ کانە پێ ئەڵێن فعلی ناقص. ها کانە بۆ پێ ئەڵێن فعلی ناقص. کاکە کانە زەمەنی تایە. باش ئەوەی تایە تەواو. کانە بۆ ماضیە. ئەی حەدەثەکەی چییە؟ هیچ. ناتوانین بڵێ بە معنای وەجەدەیە. ئەگەر بڵێ بە معنای بووە بڵێم کانە معنای چییە؟ تۆ بڵێ بە معنای بوونیە ئەوە کانەی لازم کانەی تامە کانەی ناقص نییە. کانەی ناقص هیچ معنایەکی نییە. معناکەی لەکوێ وەرەگرێ؟ لە خەبەرەکەیەوە لە قائیمەنەوە. ئەها کانە زەیدون چی؟ قائیمەن. حەدەثەکە لەکوێوە هات؟ ئەلێرەوە هات. ئێستا تێگەیشتن لەو قسە؟ ئەوە زۆر وردە ئەبێ ئاگاتان لێ بێ. حەدەثی فعلی ناقص لەکوێ وەری ئەگرێ؟ لە منصوبەکەی. بۆیە لێرە إن احتاج إلى معمول منصوب يسمى فعل. پێویستی بەوەی بۆ ئەی معناکە و حەدەثەکە تێبگەی ئەبێ منصوبەکە بێنی. حتى ئەم منصوبە نەهێنی ئەمە هیچ معنە نادا. زەید ئێچی بە پێوە بوو. زەید ئاکیلەن خواردی. زەید کانە زەید ئاکیلەن کانە زەید شاریبەن کانە زەید ها ضاریبەن. هەمووی چییە؟ هەمووی حەدەثی ئەمە ڕووداوی ناو ئەمە چی ئەو؟ ئەوە دەریخە کەوابوو ئەوە پێوتێ چی؟ فعلێکی ناقص. ئێستا تێگەشتن فعل ناقصەکە بۆ ناقصە؟ لەبەر ئەوەی زەمەنی تیا حەدەسی تیا. کە زەمەنی تیا بوو خەی ناکە، ئەو قبوڵمانە باسی فعلی ماضی ئەکا و زەمەن. ئەی کوا حەدەسەکە چییە؟ نییە. حەدەسەکەی لە کوێ وەرەگرین؟ لێرە وەرەگرین. حەدەسەکە لێ وەرەگرین. بۆیە ئەم فعلە پێوتێ چی؟ الفعل الناقص. الفعل الناقص. چونکە فعلی تام ئەبێ هەردووکی تیا بێ، ئەمە ناقصە دانەیەکی تیا. ئەوی تریشی لەکوێ منصوبەکە وەرەگرین. دوای چین سەر دانە باسیان. بس. صلى الله على سيدنا.